How are you, grade 9? I hope you will be fine every time. Now, from the second part on the lesson 5 in the chapter 6, we have angle and circle. And from this part, we learn how finding the measure of exterior angle of the circle. Now, remember from previous lesson, we talked about how finding tangential angles from the circle, and from all previous lessons we talked and we learned and we talked about how finding the measure each angle of the interior angle of the circle. خوێندکاران ئێمە لەوانەکانی پێشوە ئەگەر بیرتان بێت بەر لەوەی باسی دۆزینەوەی سەلمێنراوی گۆشە دەرەکیەکان کەم لە دەرەوەی بازنەیەکە چۆن ئێمە پێوانی گۆشەیەکە دۆزینەوە کە ئەکێتە دەرەوەی بازنەیەک ئێمە فێر بووین چۆن پێوانی ئەو گۆشانە ئەدۆزینەوە کە ئەکەوێتە ناو بازنەیەکەوە. For example, we learn how finding the measure of central angle and how finding the measure of inscribed angle and finding the measure of tangential angle. But from this lesson, we talked about and learning how finding the measure of exterior angle of the circle. بەڵام خوێندکاران ئێمە گەر بیرت بێ لەوانەکانی پێشوە ئێمە باسمان کرد چۆن پێوانی چقە گۆشەمانە دۆزیوانە چۆن پێوانی چێوە گۆشەمانە دۆزیەوە چۆن پێوانی لێکەوتە گۆشەمان ئەدۆزیەوە لە بازنەیە. ئەمانە هەموو گۆشانە بوون کە ئەکەوتنە ناو بازنەیەکەوانە و لەم وانەیە ئێمە فێر ئەبین لە بەشی دووەمی لە وانەی پێنجەممە لە چاپتەری شەشا فێر ئەبین چۆن پێوانی ئەو گۆشانە ئەدۆزینەوە کە ئەکەوێتە دەرەوەی بازنەیەک. و بۆ ئەوە ئێمە سەلمێنراوێکمان هەیە Theorem of exterior angle of the circle. واتە چی سەلمێنراوی گۆشە دەرەکیەکان لە بازنەیەکە. ئێمە چۆن بەپێی ئەم سەلمێنراوە ئەگەر گۆشەیەکمان هەبێت لە دەرەوەی بازنەیەکە چۆنین پێوانەی ئەم گۆشە دەرەکی ئەدۆزینەوەنێ. Now, we have theorem of the exterior angle of the circle. The theorem say what? If a tangent and a secant or two tangents or two secants intersect in the exterior of the circle. ئەڵێ چی؟ ئەڵێ ئەگەر ئێمە دوو لێکەوتمانە بێ دوو ڕاستەهێڵی لێکەوتمانە بێ هەموومان زای ڕاستەهێڵی لێکەوت چی بوو لەوانەکانی پێشە خوێنمان یان چیمان هەبێت دوو سیکەنتمان هەبێت یان دوو کۆردمان هەبێت دوو ژێمان هەبێت چی بکەن؟ ئینتەرسێکتکەن لە دەرەوەی بازنەیە یەکتریان بڕی بێت لە دەرەوەی بازنەیەک چی دروست ئەکەن؟ گۆشە دروست ئەکەن. وەهاز ئێمە زەین ئەنجامی ئینتەرسێکتی tangent line or secant or two tangent line making the angle. لەنجامی ئینتەرسێکتی دوو ڕاستەهێڵەوانە یان دوو ڕاستهێڵی لێکەوتەوانێ یان ڕاستهێڵێکی لێکەوت و ژێک یان سیکەندەوە چی دروستە بێت؟ گۆشە دروستە بێت. بەڵام ئەگەر ڕاستەهێڵانە لە دەرەوەی بازنەکە دروست بوو بێت ئەوە گۆشەی چیمان بۆ درا؟ گۆشەی دەرەکیمان بۆ دروست ئەکات. باشە سەلمێنراوی دەرگۆشەکانمان بۆ دروست ئەکات لە بازنەیەکە. ئێمە چۆنین پێوانی ئەم گۆشان ئەدۆزینەوەن. Then the measure of angle formed is the half difference of the measure of intercepted arc. کەواتە ئەڵێ چی؟ The measure of the angle پێوانی ئەو گۆشەیە ئەکاتە چی؟ equal or is the half the difference of the measure of its intercepted arc. کەواتە ئەکاتە چی؟ ئەکاتە نیوەی جیاوازی هەردوو کەوانە دابراوەکە arcs ئەکاتە is equals the measure of angle equals the half difference of the measure of intercepted arc ئەکاتە نیوەی جیاوازی واتە subtraction واتە کەمی ئەکەین ئەو دوو کەوانە دابراوە لە یەکتری دەرەکەین و دابەشی چی ئەکەین؟ دابەشی دووەکەین چکە کاتە نیوەی جیاوازی هەردوو کەوانە دابراوەکە. بۆی من بێم ئەم سەلمێنراوە بۆ تۆڕۆن کەمەوانێ ئێمە چەند وێنەیەکمانێ لەسەر وێنەکە ئەکسپلینە بۆ ئەەکەم و پێ دەڵێم ئێمە چۆن ئەم دەرەگۆشانە ئەدۆزینەوەنە. Look, we have the first picture. We have the picture of the circle. Look, we have پێش هەموو شتێ ئەگەر دیقەت بێ خوێندکاران چیم هەیە؟ We have a secant, right? چیم هەیە؟ ڕاستەهێڵێکم هەیە بەم ڕاستەهێڵێتە secant. بەڵام کەواتە بەم ڕاستەهێڵێتە secant. ئەی ئەمەیان چییە؟ بە هەمان شێوە بەم ڕاستەهێڵە شانەوتێ چی؟ secant. کەواتە we have two secant
and intersect from the exterior circle. ئێمە دوو سیکەندمان هەیە، دوو ڕاستەهێڵمان هەیە کە ئینتەرسێکتیان کردووە لە دەرەوەی بازنێک from the point L. We have two secant intersects in the exterior of the circle. We have two secant intersect them in the exterior of the circle. دوو ڕاستەهێڵم هەیە intersect یەکتریان کردووە لە پۆینتێکا لە دەرەوەی بازنەکە. Because two secant intersect them in the exterior of the circle, so it's making angle. چی دروست کردووە؟ گۆشەی دروست کردووە. By this angle is called exterior angle. کەواتە بەم گۆشەی کاتێک دوو ڕاستەهێڵمە بێت لە دەرەوەی بازنێک ئینتەرسێکتیان کردبێت هاتبێتنە دەرەوەی بازنەکە ئینتەرسێکتیان کردبێت و گۆشەیەک دروست کردبێت بەو گۆشەی ئەوترێکی exterior angle دەرە گۆشەی ئەوترێ. And how finding the measure of L or how finding the measure of angle L چۆن ئێمە گۆشەی L دۆزینەوە چۆن دۆزینەوە. By depending above theorem, always the measure of exterior angle is equals the half difference of the measure of intercepted R. بەپێی سەلمێنراوی سەرۆ کە ئێمە ئێستا خوێنمانە و باسمان کرد وتمان هەموو کاتێ میژەری exterior ئەنگڵەکان ئەکاتە نیوەی چی؟ نیوەی جیاوازی هەردوو کەوانە دابڕاوەکە. دوو کەوانم هەیە بەم کەوانەیە ئەمە چییە؟ is the intercepted arc. ئەمە کەوانەیەەکە و بەم کەوانەیەشیان بە هەمان شێوە بەما ئەوە چی ئەمەش کەوانەیەەکە. باشە؟ we have two arcs. We have two intercepted arc. JN is the largest arc and KM is the smallest arc. کەواتە ئەمە چیە؟ کەوانە گەورەکەیە ئەمەش کەوانە بچووکەکەیە. لە بۆچی؟ ئەم دوو کەوانەیە بەرامبەر چین؟ بەرامبەرم گۆشەیەن بەرامبەرم exterior angle. باش. The measure of angle L is the half. ئەکاتە نیوەی کەواتەی وەرچی بکە فراکشنێکم بۆ بنووسە. باشە؟ ئێم ئەزانین ئەگەر من ئەمە وەندا بنێم ناکاتە نیوە. باش. وەرە دووەکە دانێ کەوانەیەکم بۆ بکەرەوە. Open the bracket. Is equals the half of the measure of exterior angle is the equals the half difference of measure intercepted R. أكاتا جياوازي هردو كوانكا. جياوازي it means جياوازي difference it means subtraction. واتا كم كردنا ولا در كردن. So the arcs of JN minus or subtraction the arc of KM. کەواتە لێرەوە فێر ئەبین بۆی من exterior angle بدۆزمەوە هەموو کاتێک to finding the measure of intercepted of exterior angle is equals the half of difference of intercepted R. ئەکاتە چی؟ ئەکاتە نیوەی. کەواتە ئەمە خۆی 1/2 بەڵام من هاتووم فراکشنەکەم چی کردووە؟ دابش کردووە. ئەم فراکشنەم هەیە کاتە نیوەی جیاوازی هەردوو کەوانەکە واتە کەوانە گەورەکە میژەری کەوانە گەورەکە مانەسی میژەری کەوانە بچووکەکەی ئەەکەی دۆ دیڤایدی دووی ئەەکەی ئەکاتە چی؟ ئەبێتە میژەری ئەنگڵەکە exterior ئەنگڵەکە. باش یەم بۆ ئەمە بە هەمان شێوە we have two tangent line. چیم هەیە لێرە سیکەنتم نییە. ئێمە ئەزانین بەمە ئەوتێ بەم ڕاستیێڵ ئەوتێ ئەگەر من ئێسا ڕێدیوسێ بکێشم ئەمە ئەگەر سەرڵ پۆینتێک بێ ڕێدیوسێ بکێشم ئایا ئەم تەنجەم لاینە پێرپەندیکولارنیە لەسەر ئەم ڕێدیوسە لە پۆینتی تەنجەنسێکە کە ئیە کاتە بەم لاینە by this line is called tangent line. So if two tangent line intersect from in the exterior
of the circle making the angle. By this angle is called exterior angle. كواتە ئەگەر دوو tangent line هەبێت intersect یەکتریان کردبێت لە دەرەوەی circle لە دەروی بازنێک ئەنگڵێکیان دروست کردووە. By this angle is called exterior angle and how finding the measure of angle F. چۆن ئێم پێوانین گۆشەی F دۆزمەوە. Is equals the half by depending above theorem. The measure of is equals the half difference of measure of intercepted R. ئەکاتە چی؟ کەواتە ئەکاتە جیاوازی کەوانە دابڕاوکە کەواتە لە ئی و بۆجی کەوانەیەکە لە لێرەش و ئەمەش چیە؟ کەوانەیەکی ترە. باشە؟ کەواتە EG کەوانە گەورەکەی is the largest R and EG is the smallest R. So the measure of angle F equals the half of measure the large difference the largest arc minus the smallest arc. ئەکاتە چی؟ جیاوازی لێدەرکردنی هەردوو کەوانە دابڕاوکە کەوانە گەورەکە ماینەسی کەوانە بچووکەکەین. The measure EG minus the measure EG. ئەکاتە چی؟ ئەکاتە نیوەی. باش. لەوانەیە یەکەم جان پرسەرە دروست بێ ئەم دووە لەکوێوە هاتووە. سیرکەن خوێندکاران ئێمە ئەزانین ئەمە چێژێری کە نەنووسرا بێت دینۆمینیتەرەکەم چەندە؟ وانە. ئەمە چێ نێوانیان تایمسە. وان تایمسی چی ئەکەیت؟ ئەم ئیکویشن ئەکەیت. ئەکاتە چی؟ measure EG minus measure EG divide 2 کەواتە بەم ژۆرەیەم چی میژەری ئێفە دۆزمە. بە هەمان شێو خوێندکاران بۆ ئەمەشیان. We have a tangent line, we have a secant. So the tangent line and the secant intersect from the exterior of the circle and making exterior angle. So how finding the measure of exterior angle بە هەمان شێو ئەکاتە چی؟ ئەکاتە نیوەی کەوانە دابڕاوەکە. کەوانە دابڕاوەکە چیە؟ A D and BD. The measure AD هەموو کاتێک کەوانە گەورەکە ماینەسی کەوانە بچووکەکەکەم. AD minus the measure DB. بەم جۆرە خوێندکاران. کەواتە هەر کاتێک if we have two secant or two tangent or a secant or tangent intersect in the exterior of the circle and making exterior angle, always to find the measure of exterior angle equals the half difference of measure of intercepted R. کەواتە هەموو کاتێک خوێندکاران کاتێک دوو tangent line هەبوو دوو secant هەبوو intersectiان کرد بێت لە دەروی بازنەیەکە و exterior angle دروست کرد بێت ئەکاتە چی؟ بۆ دۆزینەوە ئێمە exterior angle هەموو کاتێک کاتە نیوەی جیاوازی کەوانە دابڕاوەکان واتە کەوانە گەورەکە ماینەسی کەوانە بچووکەکە ئەیەکەم و دابەشی چیەکەم دووی ئەەکەم بەم جۆرە میژەری ئەم ئەنگڵە exterior angle دۆزمەوە. ئەمە سەلمێنراوەکە ئەمەی وەن. هاتی ئان we have this important note و من تێبینیەکی زۆر گرنگم هەیە لێرە ئەم تێبینیە بەکارهێنم بۆچی؟ بۆ حلکردنی ئەگزامپڵەکان کە دواتر باسەکەین چۆن ئێمە ئەگزامپڵ لەسەر ئەم سیۆرمە ئەم سەلمێنراوە باس حلەکەین. The measure of an arc is equals the measure of its central angle. هەموو کاتێک ئەزانین مێژەری ئارک ئێمە ئەزانین ئەگەر ئێستا من سەرکڵێکە بۆ بکێشم لێرە باشە وای دانەمە سەرکڵەکەم هەموو کاتێک ئەبەمە ئەوتێ چی ئارک کەوانەی پێڵێن باشە ئێمە ئەزانین میژەری ئەم ئارکانە هەموو کاتێک یەکسانە بەچی بە مێژەری سنترال ئەنگڵەکە ئەگەر من ئەنگڵێکم هەبێت کاتە چی مێژەری ئەم سنترال ئەنگڵە چەند بێ مێژەری ئەم ئارکاشی بەرامبەریشی ئەوەنەی ئەمە لە ئارک و کۆردا باسمان کرد کەواتە لێرەوە ئەگەینە چی زەست the measure of a circle is 360 degree کەواتە میژەری هەموو تەواوی ئارکەکان هەموو کەوانەکان لە بازنەیەکە ئەکاتە چی ئەکاتە 360 پلە ئێمە ئێستا ئەم هێبنیە بەکارێنین بۆ هەری ئەو ئێگزامپڵێکی هەمانە چۆن
we have example. Find the value of x. Find the value of x. We have a picture and we have a two, we have a secant and tangent intersect from in the exterior of the circle. اما راستهيلكمان هي و راستهيلي لكوتيشمان هي intersect يعني كدو لبوينتكا كبوينتي بيا وتشي درس كدو انجلكي درس كدو بو انجلوتي exterior angle و او exterior angle ناوي چيا اكسا وداواشي كدو لبرسياركا من بين value اكس بدوزمو كوات ابيتو بي چيبكي measure you must find in the measure of exterior angle ابيتو بي گوش ام گوشه بدوزي تواني باشا چوني دوزينو لبري exterior angle always the measure angle x always the measure of exterior angle equals the half of the measure difference of intercepted arc همو كاتن نيوي كوانا دابراو كان دجازي كوانا دابراو كان كوانا دابراو كان چين اما كوانيكا باشا كبرامبر وقوشه كواني كيبچوكي كشمي عليره measure ام كوانيا measure r s minus the measure q s كات ام كوانا بچوكا چيه لكيو لخالي q يبو s q s to find the measure x the measure r s we have 174 minus the measure q s we have 98 so كواتا خنكاران measure يو exterior angle أكاتا چي أكاتا نيوي جوازي كوانا دابراوا كان كوانا قوركا ماينسي كوانا بچوكاكين كوانا قوركا مانسو حفتا وچوارا ماينسي كوانا بچوكاكين كيو إسا نو هشتا 174 minus 98 equals 76 أكاتا چان همو أما أكاتا 76 times 100 1 over 2 and because the denominator is 1 is equal 76 times 1 is 76 1 times 2 2 76 divided 2 equals 38 so the measure exterior angle x is equal 38 degree كاتبم جوري خين كارم يي ميجري كوانا قوركا minus يي ميجري كوانا بچوكوكي دو او درنجامي كبو ماندرشو divide دو يكي أكاتا چان أكاتا أو غوشي كداكرا ولا برسياركا exterior angle كي دوزيو أما party ايكي بو party بيكي أنجر سيكي we have two tangent line intersected from in the exterior of the circle and making angle which is يدرس كله غوشي كي يدرس كله and from this example ask us find the measure of angle x we must find the measure of angle x look چیم هي خن كرم we have the largest arc and the smallest arc وچیشم هي كواني كي قولو كواني بچوكو كمي the measure of smallest arc is 132 but we don't have the measure of largest arc لبروي ايما بيواني كوانا بچوكا كمانيا صوصي دوا بلام بيواني كوانا قورا كمانيا أي باش إما أزانين بوي من بيم ميجريم exterior angle بدوزمو همو كاتك أكاتا شي أكاتا the half difference of measure EHG the largest arc minus the measure of smallest arc is EG باشا إما استا أما مان هيا چانا إيجيم هيا صوصي دوا بلام إيجيمية أي من چون إيجي بدوز مانه كوات أقريمو بوشي بو أو نوتي كباسمك أو تيبيني كباسمك وتم ميجري آرك تواوي آركك همو كوانا كان لبازنيك أكاتا چن أكاتا سيصو شخص باشا كواتا بوي من بيم to find measure E H
G بۆ دۆزینەوەی کەوانە گەورەکە لەبەرەوەی ئێمە ئەزانین هەموو کەوانەکان هەموو ئارکێک لە بازنەکە تەواوی ئارکەکان تەواوی کەوانەکان ئەکاتە 360 کاتە 360 چی لێکەم minus the smallest arc ئەم 360ی کە من هەمە هی تەواوی کەوانەکانە یعنی هی تەواوی ئەم کەوانەیە باشە هی هەر هەموویەتی بەڵام من پێویستیم بەمەنێ من پێویستیم بەمەنێ واتە بێ ئەمەنەی لە دەرکەم ئەمەنەش خۆی یاوێتی بە من کە سمۆڵز ئارکەکە 132 کاتە 160 کەمی 132 یەکەم باشە 360 کەمی 132 ئەکاتە 228 کەواتە میزە measure the largest arc is 228 so the measure angle x is a half measure ELG is equal to 128 minus the measure EG we have 32 228 minus 132 is equal 96 times 102 96 divide 2 equal 48 is the measure x. So the measure angle x is 48 degree. كاتب ببرم خنکارم بەم جۆرە ئێمە ئێگزامپڵەکان شی کارەکەین پێویستە تۆ ئەنگڵەکان بناسی تۆ کاتێ ئەنگڵەکەکێتە دەرەوەی کەوان دەرەوەی بازنێک چۆن ئێمە بەپێی یاساکان و سەلمێنراوەکانی کە هەمانە حلی ئەەکەین و میژەری ئەنگڵە ئەدۆزین و ئەگەر کەوتە ناو بازنەیەک و بەپێی وانەکانی پێش و چۆن بە هەمان شێوە میژەری ئەو گۆشە ئەنگڵە ئەدۆزینانە وا لە کۆتایی خەتکارانێم هاتینە کۆتایی بابەت و وانەی ئەمڕۆمان و چەند هۆمۆرکمان هەیە بۆ ئێوە in page 244 from exercise number 8 to exercise number 10 is homework for you کاتە خوێندکاران لە exercise number 8 و تاکو number 10 هۆمۆرکە بۆ ئێوە بە هیوای سوود بینین سەرکەوتوو بن